سەبارەت بە کەیسی شادان کەریم قادر ئەم نەخۆشە ئەم هاوڵاتیە سەردانی نەخۆشخانەکەمانی کردووە لە 21 مانگی 6 سەردانی نەخۆشی کردووە سەر لە بەیانی دوای ئەوەی کە نێردراوە لە لای پزیشکی پسپۆری خۆیەوە بۆ نەخۆشخانەکەمان بۆ موافقەتی ئەمەلیات کە ئەمە ئەجرائێکی ڕۆتینیە لژنەیەکی پزیشکی ئەیبینیە لەلایەن دوو دکتۆرەوە یان سێ دکتۆرەوە ئەیبینیە ئێمە بە دەوری خۆمان لە ڕاوێژکاری نەخۆشخانەکە بینراوە لە هەمان ڕۆژا موافقەتی بۆ کراوە من وەکو پسپۆری ژنان و منالبوون لە هەمان ڕۆژ موافقەتم بۆ کردووە بۆ ئەمەلیاتەکەی بەڵام ئەو نەخۆشە ینی ناوزڕاندنێکی ناشرینی بە خەستەخانەکە کردووە کە دەرکەوتووە لە ڕۆژی دووهەم کە ئەمەلیاتی بۆ ئەکرێت کە مناڵەکەی مردووە هێشتا نیشتا ئێستا نەزانراوە هۆکاری مردنی ئەو مناڵە چونکم ئەبێ ئەو مناڵە بنێردرێت بۆ پزیشکی دادوەری لەلایەن پزیشکی دادوەریەوە لێکۆڵینەوەی لێبکە راپۆرتێکمان بداتێ بە نەتیجەی ئەو مردنی ئەو مناڵە لەوان لەبەر ئەوەی هۆکاری مردنەکەی نادیارێت تا ئێستا ئێمە شکاتمان کردووە وەکو نەخۆشخانەی شەهید شێری نەقیب وەکو شەخصی خۆم شکاتم کردووە لەبەر ئەوەی ئەو کاتە کە ئەو مناڵە مردبوون بەڵێ لەبەر ئەوەی ئەو کاتە کە ئەو مناڵە لە بەمردوێتی لەدایک بوو خانەوادەکە زۆر زەرەریان لە زەرەر و زیانێکی مادی معنەویاندا لە نەخۆشخانەکە ناوزڕاندنیان کرد بۆ شەخصی بەڕێوەبەری نەخۆشخانەکە خۆمم بۆ من وەکو دکتۆری پزیشکی ژنان و منالبوون کە بەڵگەشم هەیە پەیوەندی ئەو ماڵە لەگەڵ ئێمەوە نیە من شکات لەو کەسانەی کە سوکایەتیان کرد بە شەخصی بەڕێوەبەری نەخۆشخانە و بە نەخۆشخانەکە لە ناو نەخۆشخانە ئەو ماڵە و هەندێک لایەنێکی تر پەیوەندی هەیە ئێستا داوای لێبردنەکەم ناتوانم بڵێم